چه بانک خوازە بەناوی دینەوە و کەلیمەی مەسموعە و تەأسیری هەیە لە ناو خەڵکدا و قسەی سوودی هەیە بۆ خەڵک و ڕاو بۆچوونیشی لە من جیاوازە موعیدێک دانێن دیاریکەن لە هەولێر بێت لە دهۆک بێت لە دەرەوەی وڵات بێت لە ناوەوەی وڵات بێت موعیدێک دیاری بکرێ بە پشتیوانی خوای گەورە ئیمکان ببێ بۆی بچین من ئامادەم ئەمە دووەم جارە ئەکەویتە سەر ئەم مناقەشەیە ئەگەر خۆشت بە عالمە زانی خۆشت پێوایە تەوحیدی حاکمیەت هەڵەیە فەرموچێن دیاریەکەی با مناقەشەیەکی لەسەر لە هەر شوێنێک پێت چاکە لە کەناڵی تەلەڤیزیۆنەوە بە سکای پڵێ لە فەیسبووک ئەڵێ لە هەر ژوورێکی دەردەشە و پاڵتۆک ئەڵێ یا بە هەر شێوێک بە تەلەفۆن ئەڵێ کاکرێ هێستا ڕەبدەکرێن بە یەکەوە عادەتەن بە هەر شێوێکیش بێ مناقەشە ئەوانە دەکەمەوە و وەڵامی شت دەدەمەوە چونکە ئەمە مەسەلەی تەوحیدی حاکمیەتەکە شتێکی زۆر گەورێ کابرا وا بزانێ مەلیکە ئێلیزابێت وەلی ئەمری موسڵمانانە لە بەریتانیا ئەمە گومڕابوونێکی زۆر گەورێ ئەڵێ ئەیانی کار بەدەست ئەخر غەشیم خۆیمە لێمان نەپرسیوی وەلی ئەمر لە ڕووی زمانەوانیەوە یعنی چی وەلی یعنی خاوەن و ئەمریش یعنی دەسەڵات تۆ پێمان بڵێ خاوەنی دەسەڵات ئێمەڵین وەلی ئەمری موسڵمانان کە بەیعەتی ئەدرێتێ دکتۆر عەبدولەتیف کە ئاڵێ مەسعود بەرزانی وەلی ئەمری موسڵمانانی کوردە وەلی ئەمری کوردستانە یعنی جایزە بەیعەتی بدرێتێ ئەو قوانینانی دەری کردوون قوانینێکی شەرعین یعنی مەسعود بەرزانی وەکو عومەری کوڕی عەبدولعەزیز تاکو بەیعەتی بدەینێ ئەخر ئەمە گومڕاکردن ئەمە تەضلیلە ئەمە چەواشەکارییە